مەوزوعەک برابۆ وتان دەرێن ئەو مرکانە دەفرۆشێ، وەڵا ئەمە شەستان خڕ بووینەوە، سێ کەس بە نوێنەرایەتی هەموو خەڵکەکەی چووینە کن ساحێب مرکی، گوتمان کاکە دەرێن نوتکوانانە دەفرۆشی؟ گۆتی بەڵێ بە تەمای فرۆشتنینە. گوتمان باشە ئەمە بە تەماینە بکڕینەوە، ئەمە دەکڕینەوە. گۆتی زۆر باشە ئێمە مشاوەڕەکی خۆمان دەکەین خەبەرتان دەدەینەوە. ئەمە چاوەڕێی مشاوەڕەکەی وان بوو خەبەرمان دەنەوە. دوای هەستمان کرد کوانەکانمان فرۆشرایە. دوای ئەو کابرای کە کڕیتی گوتبووی ئەمن ماوەچکە هەر پێتان برم چۆرکەن دەبی لۆم چۆرکەم بەبێ بەرامبەر. یعنی ئەوی کە کردیتما چەند سارە هەمووی بەلاش ڕۆی. یەوە 85 دوکانە، دوکانێ سێ عایلە چار عایلەی لەسەرە. ڕووی داواکاریتان لە چییە؟ دەتانەوێتن ئێوە وەڵا ڕوو داواکاریمان لە پەیوەنددارەکانە. وەڵی ئەمن ئاگادار نیمە چێ پەیوەندی کردووە. تازە بەڕێز کاک خۆشناو هاتبوو ئەندام پەرلەمانە ئاسایشە، گۆتی بۆتان داواکاریەکەتان دەگەینمە جێ خۆی. بەرپرسی ئاسایشی شوێنەکە بۆ پێشتر ئێستا ئەندامی پەرلەمانی. بەڵێ گۆتی ئامادەمە پەیوەند ئەوکەتان داواکەکان بگەینمە جێ خۆی.